سڵاوتان لێبێ زۆرێ لە دایکان و باوکان ئەترسن کە مناڵ دانی بۆ ئەشۆن هەویری دانەکە قوتبا ئەڵێن خراپە هەر جۆرە هەویرێکی دان بۆ مناڵەکەتان ئەکڕن هی مناڵ هی گەورە قوتی با ئاساییە بەڵام بمەرجێ لە دەنکە نۆکێ زیاتر بەکار مەهێنن ئێستا تەرزەخان تەمەنی سێ ساڵە یەکەم جارەیە بۆ لای ئێمە خۆش ئێرە زۆر لایکێکمان بۆ بکە هەر بژیت کە دایکی فێرەکەی چۆن دایم شاو چۆن پەت بەکاربێن ئەگەر بیتە پێشەوە بێ زەحمەت سەی دەستی من کە هەویرەکە کە بەکارێنین لەم تەمەنەیە بە قەر دەنکە برنج هەتا دەنکە نیسکێ بەکارێنین دەم کەرە دڵەکەم کە دانی بۆ ئەشۆین سەری فڵچەکە بە حاڵ ئەڕاتە ژێر پوکیەوە بەم شێوەیە دەم کەرە هەناسەکەم دەم کەرە کچە جوانەکەی من و بەم شێوەیە دەم کەرە کچەکەم و بەم شێوەیە ئێستا دانەکانی تەرزەخان ساغە ئێمە بۆمان گرنگە کە دایکی فێرکەین چۆن ئەیپارێزێ بەم شێوەیە کە لە تەکنیکی دانیشتنەکە تەواو بوو هەموو ڕۆژێک دوو جار شەو پێش خەوتن بەیانیان دوای نانی بەیانی دەم کەرە کچەکەم ئینجا هێشتا کەفەکە بە دانەکانیەوەیەتی ئەمە پەتی دانە کە پێڵین پەتی کەمانچەیی دەمکەرەوە بە کەفەکەوە ناوچەی نێوان دانەکان پاکەینەوە بە تایبەتی ئەمە شەوان پێش خەوتن زۆر زۆر گرنگە بۆی دانەکانی مناڵەکانتان لە تەنیشتەوە کلۆر نەبێت لە چ تەمەنێکەوە گرنگە ئەم پەتە لە دوای تەمەنی دوو ساڵ و نیوە گرنگە چونکە زۆربەی جار لە تەنیشتی دانەکانەوە دانەکان کلۆرە بێ ئەگەر توانیتان وەکوی کە ئێستا لە بەردەستی ئێمایە دەمکەرە کچەکەم بچۆرە باوەشی دایە یاڵا تفکەرە لای دایە بڕوانە تفەکاتەوە پەرداخەکەی لای دایکی تفی کردەوە پەرداخەکەی لای دایکی خۆ گەر تفیشی نەکردەوە قوتیشی بە ئاسایی وەرە باوەشی مامە اینجا ئێستا چی ئەکەین لەبەر مناڵەکە سێ ساڵی تەواو کردووە دەمکەرەوە دەست دەکەین بە پرۆگرامی دانپارێزی لێدانی فلۆراید دەمکەرە مامە گیان دەمکەرە هەناسەکەم ئا دەمکەرە کچەکەم ئەمە فلۆرایدە ئەم جۆرەی کە بەکارێنین ئەمریکیە ئەمە 22 جار لە هەویری دانی مناڵان خەسترە و 15 جار لە هەویری دانی گەورەکان خەسترە دەمکەرە کچە جوانەکەی من دەمکەرە کچەکەم دەمکەرە زیزی من دەمکەرە تەرزەگیان دەمکەرە تەرزە گوڵ دەم ئا دەی ئا دەمکەرە کچم ئا دەمکەرە هەناسەکەم ئا دەمی کەرەوە دەمی کەرەوە دەمی کەرەوە ئەها سێ مامەکە ئا ئادەی ترێ بۆی بکە چۆن دەمەکاتەوە ئا دەی دڵەکەم دەم کەرە کچم دەم کەرە هەناسەکەم بەم شێوەیە کە لێمان نا چیەکەین ئینجا ناوچەی نێوان دانەکانیش دەم کەرە کچم ئا ئا بەم شێوەیە ناوچەی نێوان دانەکانیش فلۆرایدەکەی بۆ ڕەوانە ئەکەین دەم کەرە کچی خۆم بەزاگە شوێنێک ماوە لێی بین دەم کەرەوە ئا چۆر باشی دایە تفکەرە لای دایە ئەوەی کە گرنگە لەم بابەتەیە تکایە لەگەڵ یەک ساڵێ مناڵەکانتان بێن بۆ لامان بۆی فێریان بکەین چۆن دەمودانێ شۆن ئەگەر مناڵەکانتان ئاساییە یان خاوەن پێداویستی تایبەتە هەر بەم شێوەیە دانی بۆ ئەشۆرێ ئەو کلێنس کلێنسی بە نەبێ زەحمەت و بەم شێوەیە ان شاء اللە مناڵەکە نە پێویستی بە هەڵکێشانی دان نە پێویستی بە بێهۆشکاری گشتیە بێ ڕێز و حورمەتی تۆڵگو ساڵح جاف پزیشکی دانی خێزان مناڵ و گەورە هەر بمێنن بە شادی.